دەستخۆشی بەرنامەکەو زۆر لێ سوپاس ئەکەم. ئەگەر تۆزێ نزیک کەیتەوە بۆی دەنگەکە و زیاتر بێ بەڵێ. دەستخۆشی بەرنامەکەو لێ ئەکەم کاک زۆر دکتۆر. سوپاس. کاک دکتۆر ئەگەر مرۆڤ هەموو کاتێ ئەو کەسە هەموو کاتێ لێبوردە بێ نابێتە هۆی مافەکانی لە دەست با؟ یانی ئەگەر ئێمە مەسەن کە باسی لێبوردوویەکەین ئەگەر لێبوردە بین مافەکانمان ئێڵێن لە دەسەین؟ بەڵێ هەموو جارێک. ئا زریان خان ئێمە ئەبێ جیاوازی بکەین لە بەینی ئەو شتەی کە لێبوردە ئەبین دەربارەی. ئەگەر دراوسێ زوڵمی لێ کردوویت و ستەمی لێ کردوویت و بۆ نموونە کارەبەی ماڵەکەتی بڕیوە و یاخود مزەقەیەکی لێیاوە نایەڵێ ئاو بۆ تۆ بێت، من ناڵێم ئەمە لێبوردە بە بڵێ قەینا با من ئاوم نەبێ. لە ڕێگەی دراوسێیەکەوە بێ، لە ڕێگەی گفتوگۆ بێ لەگەڵ یایکەم بۆی ڕوونەکەم و ئەڵێم ئەوەی تۆ کردووتە کاکە غێر قانوونییە، لەبەرئەوەی ئاو بۆ من نایەت تۆ مزەقەو لێیاوە مزەقەی یا لا ئەبا وەکو من یا منیش مزەقەیە دانێم یا ئەچم شکاتی لێکەم ڕێگەی یاسا هەیە قانون هەیە هەندێ شت هەیە قابلی لێبوردەیی نییە بەڵام ناچم خۆم بەدەستی خۆم حەقەکەم وەرگرمەوە یاسا و قانون هەیە خەڵکەیەکەم بە واستە تەکلیفەکەین ئەچین شت هەیە ڕێ هەیە بەڵام هەندێ شت قابلی لێبوردنە ئەمەی ئەم یەسا قابیلی ئەوەیە مافەکانی کاتی خۆی زوڵمی لێکردووە خەسووی بەڵام ئێستا کاتێک کە لێ ئەبوورێ و گەردنی ئازاکا ئەمیش قازانجەکات مافی نافەوتێ یەکێ لەوانەی کە قازانجەکە ئەوەیە ئاشتی بۆ ماڵەکەی خۆی گەڕێنێتەوە ژنەکەی تەلاق نایە ژنەکەی مرتاحە بێ خوای گەورە بە خاڵێکی ئیجابی بۆ نووسێ ئیمان و اعتقاد و بیر و باوەڕەکەی خۆیە پارێزێ گەورەی بۆ ئەمە بێ لە هەمان کاتا خەسوەکەی ناکەوێت سەر جادە لە هەمان کاتا مناڵەکانیان بەختەوەرە بن کە باوکیان نەنکی نەکردوە سەر یعنی لە بەرامبەری و ماف وەرە شت زۆر وەرەگریتەوە بەو شێوە نییە خۆ ئێمە ناڵێن کەسێ زۆڵمی لێکردی نا هەندێ شت هەیە قانون هەیە و یاسا هەیە تۆ وەرەسە مەسەلەن بۆ نمونە سیارەیەکی کڕیوە پارەیەکی یاوەتیەوە بەڵام دوایی بەپێی مەرجەکان نەبوو بۆیە گەڕێنیتەوە کابرا بێ پارەکە بۆ بگەڕێنیتەوە خۆمە نیە بڵێ وڵا گەر نیازابێ نەخێر بەڵام ڕێگەی یاسایی هەیە مناقەشە و گفتوگۆ هەیە خەڵکە نێرم مناقەشە ئەکەین خەڵکی تر کە تەسیر یعنی شێوازی تر هەیە ئەین زۆر جارەڵێ کاتێک کە مقاش هەیە تۆ دەستی خۆ بووە سووتێنی مقاشەکە بەکاربێنە کاتی دەستکێش هەیە دەستکێشەکە لە دەستکە بۆ دەسە ینی شت نییە ڕێگە چارەی نەبێ ئەگەر بێت و عقلمان بەکاربێنین بە دوایە بگەڕێن هەموو کێشەکان چارەسەرەکرێن بەڵام من لەگەڵ ئەوەیان نین و یاخود هیچ کەسێ لەگەڵ ئەوەیان نییە کە بە کوشتن و بڕین و بە تۆڵەسەندنەوەی بەم شێوە نائینسانیە بێ. هەر شتێ بێ خوای گەورە پێی وتووی دینەکە پێ دەڵێ ئەڵێ تۆ حەقێ بەمە وەرەگرێ وەرە سێ بۆی داناوی ئەگەر کوشتنە بڕینە هەمووی ڕێی خۆی هەیە. لە هەمان کاتا لە دابونەریتی کوردەواریە زۆر شتی جوانمان هەیە ئینجا عیلم بۆی دانا ئەی باوا ناتوانین حەقی خۆمان وەرگرینەوە بەڵام ئەمەی ئەم هیچی ناچێتە ئەو خانانەوە وەڵاهی نە ئینسانیەت ڕێی پێیە ئەوە بکە و نە دین ڕێی پێیە نە دابونەریتی کوردەواری ڕەسەن ڕێی پێیە ئەی ئەمە بە ئەوە ئەڵێن ئەڵێن واز بێنە واز لەم ڕق و کینەیە بێنە.